وڵاتی کوردەواری ئێمەش کە پڕێتی لە نمونەی جوان و پەروەردەکراوی ئەو مەدرەسە گەورەی حەزەتی پێغەمبەر سەڵا عەلی و عەلی وەسەلەم چەندین نمونەی تایە کە لە ڕێی تەوبەوە کەسانێک هەڵکەوتوون جێی شانازین بۆ ئومەتی ئیسلام و بۆ ملەتی کوردەواری لە زەمانی جافەکانی هەڵەبجەدا و لەو کاتەیە کە پیاوە گەورە دنیایەکانی هەڵەبجە خەڵکیان هەبووە بۆ ئەوەی کە باج و خراجیان بۆ کۆکاتەوە یەشێک لەوانە پیاوێک بووە خەڵکی گوندی پریس بە ناوی ئەحمەد ئەم ئەحمەد ناوە گزیر بووە گزیری پاشای جافی هەڵەبجە بووە واتە مەئموری کۆکردنەوەی باج و خراج بووە لە چل دێیە چل دێ ئایدی ئەم زاتە بووە بە تەبیعەتی حاڵ مەئموری دەسەڵاتدار هەمیشە تۆقێنەر و ترسێنەرە و ئوسلوبێک بەکارهێنێ لە دەسەڵات کە حکمی حکومەتی بەڕێوەبەرێ و خەڵک سڵی لێبکەنەوە بەو پێش ئەم ئەحمەد ناوە کە خەڵکی گوندی پریز بووە پریسی هەڵەبجە کەسێک بۆ خەڵک لێی ترساوە و ڕێزی زۆریان لێگرتووە لە ترسا و هەرچێشی وتووە نایانوێراوە لە بەرامبەری هیچ بڵێن بۆیە بە ئارەزوو خۆی دەم چلدێیە باج و خراج و سەرانەی لە خەڵک سەندووە ڕۆژێک کە خەریشی کۆمەڵە دێ ئەبێت پارەکۆکردنەوە لەو دیانە نزیکی تەوێڵە ئەبێتەوە و شەوی بەسەرایەت و لە خانەقای تەوێڵە کە هەمیشە وتێلی بەلاش بووە بۆ خەڵک چۆن عیادەی بەلاش بووە خەڵک دەوێ بەدا و دەرمانی کوردەواری و دوعای خێری پیاوە گەورەکان و شاهەکانی هەورامان خوای تەورە تەعالاش فایداون بە هەمان شێوەش ماڵ و حاڵی خانەقا هەمیشە دەرگای واڵا بووە بۆ هەر کەسێک کە وەکو ئەبو الحەسەن قەرەقانی ئەفەرمێ هەر کەسێ هاتە ئەم ماڵە نانی دەنێ و ئاوی دەنێ و لە ئیمانی مەپرسن ئەحمەتیش کە ئەچێتە جوورەوە لەو کاتەیە پێشوازی لێ یەکەن و لە شوێنێکە تەمان ئەهلی تەعات و نوێژ نییە ڕاکشێ لەو لاشەوە خەتمە و زیکر و یادی خوددایە کە سەرخەتمە و ئەو کەسەی کە بەڕێوەی ئەبا ئیمانداری گەورە و عاریف و خواناسی بەناوبانگ جەنابی عەبدوڕەحمانی ئەبوالوەفا یەکێک لە کوڕەکانی حەزرەتی سیراجەددینی تەوێڵێ عەبدوڕەحمانی ئەبوالوەفا ڕزای خوای لێبێ چاو ئەنوقێنێ و مەشغەڵەتێکا و لە خوا ئەپارێتەوە کە خوددایە ئەم پیاوە هاتۆتە ئەب خانەقایەوە ڕەحمی پێ بکە و لوتفی لەگەڵا بفەرم و تۆبێشی خالیس بکە و بگەڕێتەوە واز لەم کارە بێنێ و ببێتە ئەهلی دین و تاعەت و شوێن ڕێبازی ڕاستەقینەی تۆ بکەوێت دوای ئەوەی کە خەتمەکە تەواو بێ و ئەویش لێوە خەوتۆ ئاگای لە هیچ نییە حەزەتی سیراجەددین تەشریفی ئەهێنێتە قانەقا و ئەفەرمێ بە کوڕەکەی ڕۆڵە دەنگ و باس چییە ئەویش عەرزیەکە قوربان ئەحمەد پریسی لێرێ ئەفەرمێ جا چیت لەگەڵا کردووە ئەفەرمێ قوربان دوعای خێر بفەرم و پشتیوان بەخوا کارێکم لەگەڵا کردووە ئەفەرمێ ڕۆڵە ئاگاد لێبێ ئەحمەد پریسی وا ئاسان نییە بە هەند وەریگرە بە کەم وەری مەگرە یعنی ئەم پیاوە خەڵک عەزێتی بەدەستەوە چەشتووە و کارهایەکی کردووە کە تووشی قەسوەتێک بووە زۆر قورسە بگەڕێتەوە بەلای خوا زۆر جووهت سەرفکە ئەویژە فەرمی قوربان خەمت نەبێ کارێکم لەگەڵا کردووە لە لوتفی خوا بەزیابێ کە جارێکی تر خانەقا بەجێنەیەڵێ بەیانی کاکە ئەحمەد هەڵەسێ لە خەو حاڵیشی بەسەرایە عەجایب خانەقا بەجێ هێڵێ و بەبێ سەلام و کەلام ئەڕوا هەتا هەڵەبجە ئەچێتە لای پاشای جاف و مۆرەکەی ئەیاتێ و پارەی هەرچی پێ ئەیاتێ و ئەڵێ قوربان لەم دەقێ بەدواوە گزیرێک نامێنێ لە لای تۆ ناوی ئەحمەد بێ پاشای جاف زۆری لێکە کە چی بۆ بووە کەی بۆ ئەڕۆی شێدری عەزگر لە قوربان تەواو من ئیتر ئەم کارە ناکەم ئەگەر لە منیشم بن ئەوجا دێ بەدێ ئەگەڕێ ئەم چل دێیە هەر کەسێک کە ئەگرێ ڕۆژە لە ڕۆژان داوای شتێکی لێکردووە یا لێی ترساوە یا عەزێتی یاوە داوای گردن ئازاییەکە مناڵێگە بینی لە ڕۆڵە شەقێکم تێ هەڵە نەو ئەکا ڕۆژێک لە من ترسابی ئەم نەفسە قەڵە و زلە وای لێیە بەم چل دێیە ئەگەڕێ یەکە بە یەکە دەستی خەڵکی گرێ و دەستی خەڵک ماجەکە وەڵێ گردنم ئازاکەن ڕجاتان لێ یەکەم لەبەر خاتری ڕزایەتی خوا لێم خۆش بن کە ئەم دیانە ئەگەڕێ و گردنی خۆی بەو خەڵکە ئازاکە ئینجا ئەچێتە خزمەتی مرشیدی کامل لە تەوێڵە ئەڵێ قوربان هاتم ئەحمەد پریسی لە خانەقا تەمەسوگەکە ئەبێتە موریدیشی مخلیس دەسەکا بە نوێژ و بە ڕۆژووی قەزا تەواوی ڕۆژەکانی قەزا ئەکاتەوە بە ڕۆژ بە ڕۆژووە بە شەو تابیانی شەو نوێژەکە لە ماوەیەشی کەمە نوێژی چەند ساڵی هەمووی قەزا ئەکاتە و ڕۆژەکانی هەمووی ئەجەڕێتەوە ئەم زاتە بە دەرەجەیەک لە خوانزیگە بێتەوە کە ئەبێ بە پیاوێک لە پیاوە گەورەکانی خانەقای تەوێڵە
ابي شيخ لو ايمان داراني كخلق بو دعاء بو تبرك اسنا خدمتي تاوي ليت امزاته اتي تسر قلمي مبارشي شاعر عارفي قوري ايما مولوي كلا وصفي فرورد كراواني خانقاي مبارشي تويلا افرمي بريا ببالاي كالاي الرئيسي رجال الغيبة أحمد بريسي. أحمد بريسي لجزيريو لعزداني خلكوا أبي بيشك للرجال الغيب أبي بيشك للرجال الغيب كبوكو حديثي قدسي أفرمي أبن بوقاتي كبيروا هركاتك أحمد بريسي بيستاي للحظات لمشرق وتوب ومغرب لمغرب وبلحظات أهاتو بمشرق كومالي خلق شايتي أوان وداوا توبة أو درقا قوريه كإنساني إماندار ليوي أتشيتناو دنياي أتشيتناو جيهاني نزيق بونوالا خداو بيقيشنو تيقيشني حقيقي لم دين الشيريني خداي تبارك وتعالى هربوية يشير درقا كاني بهجناوي درقاي التوبية كأو كسان ليوي أسنجورة والتوبية يشي خالص يعني كدو قراونا توبو خزمتي خواهي تبارك وتعالى.